ئەو بەندە دوو بەندە مەخسوس و تایبەت داواکاری کاکە بارزان بەریتانی خۆشەویستە پێشکەش بە کاکە زکریاری ئازادی خۆشەویست و کاکە بارزان بەریتانی مەخسوس و تایبەت بۆ دوو خۆشەویستەیان ئای بەناوی ئەو خودداعێ پاشای گەشتبوونە وەرە پاشای کەون و کاینات هەر ئەڵڵاه ئەکبەرە ئیمشەو دڵ لە سینەدا پڕ لە غەم و خەسەرە تاک بەسەر ئامانجاکی لە ژیانی قەلەندەرە هەرچی دەکەم و ناکەم بەشی من هەر زەرایرە قوربانی ئەو کەسەی بم کای لەگەڵم تێکەرە بۆ گشت هەوادارانی ئامانجاکی نۆکەرە خۆش بەئاڵی ئەو کەسەی لە ژیانی بەختایەوەرە ئێستا شەوان کەسدانوی گشت خەڵکی مەخایبەرە فەیسبوک دەکەیتەوە پڕ گەجەر و گوجارە ڕێزم لەبۆ ئەو کەسەی کە دۆست و برایدەرە پێدایە زۆر بێتامە سوێن بەخوا پێغەمبەرە لە فەیسبوک دەبینی شتی سەیر و سایمەرە تێدایە کۆمیدیە تێدایە زۆر قەشمەرە تێدایە مستەقەفە و تێدایە عەشایەرە تێدایە ڕۆشنبیرە پێشیدایە زۆر کەرە تێدایە ڕێک و پێکە و تێدایە بەجێت سەرە تێدایە شەڕاویە و پێشیدایە ئەنتەرە فەیسبوک دەکایمەوە 50 ساتم لایگەرە هەر ڕسمەشی پۆست دەکەم هەزار لاشی لەسەرە شەوێکی یازوو چوومە خەت تابزانم سخایە بەرە یەکێک عادی ناردبوو لە قەبەکەی هیتلەرە خشلی و لێشی ناشیرن ڕسمی لەسەر کایڤەرە چوومە ناو پڕۆفایلی هەردەنگۆ مەعەسکەرە بڕی ڕسمی سیلا و هەربە و موسوکاتەرە چاوزەکەشی ناشیرین دەتگۆ کۆتری فەنایەرە قژی داوداو کردبوو پرچی دەتگۆ کایەوەرە یەشی پیس و چرکم بوو هەروان زانی فیتەرە وایە زانیم هەر بۆ خۆی ئەوها پیس و چەپەرە زووا دەکەم قبول کرد گۆتم دیارە خانتەرە سڵاوێشی بۆ ناردم دەیگۆ جێت لە شوێنەرە دەیگۆ ئەگەر حەز دەکەی لە بۆ مەیدانم وەرە ئەگەر خۆت پێبەند بێژ و پێمان بەستا و دایەنەرە هیچ کەس لێم نەعباتەوە هەزار بەندم لایەبەرە لایگەڵی پێدانەچوو هەرزوو زانیم خەشمەرە گۆتم بەی باجیانەکەم بەندە لەسەر سەفەرە بەیانی دەست بە تورکیای ئەستەنبۆڵ و ئەنقەرە وەچی کەینێ هاتمەوە پێت دەڵێم هەینێ وەرە خودایە شکوری تۆمە دنیا سەد مقەدەرە کوڕی فەقیری بۆها لە ژیانی قەلەندەرە وارچێکی بەسەرم نێ هەمووی لە ڕێی هونەرە ئەگەر چەندێکی بینوسم هەر ڕەنجم بە هەیدەرە قوربانی ئەو کەسەی بم ئەگەر ئاشتی پەروەرە خەڵکی فتنەچیم نیوە زمان و سوود پێکبەرە شەوانەدایە دەمیشم لاپتۆپم بەرامبەرە فەیسبوک دەکەمەوە پڕی کچی جۆکەرە گەنجی ئێستاش پێیشە هەر خەریکی ڤایبەرە چات لەگەڵ کچان دەکا دەڵێ بۆ ژوانم وەرە پێشمەنگەشت بۆ کوردستان شەو و ڕۆژ لە سەنگەرە ستایلی بە عەزێ گەنجیش دەڵێ جۆستن بیبەرە خۆیان کردیان بەیمۆ زلی کچانیان لایەبەرە نازانی نێرەیان مێ باز دەزانی بەشەرە بەندەخلاقی فەیسبوک بەخوای لەعەت بایدەرە هەر پۆستی مەچە بازان یەکەمی بێرکابەرە تۆز دەکا دەڵێ خۆشە و وا فڵانم لایەگەرە لە کافتریای دانیشتیام دەڵێ ئاغا و مەگلەرە نێرگە لەشین لە پێشە هەرچار دەورەی دووکەرە سەر مێزی ڕازایتەوە بەردم بەی من خەتەرە کۆمنتی بۆ دەنووسن چی دۆست و برادەرە ئەمنیش کۆمنتم نووسین با نەڵێ بێخەبەرە ئای نووسم زێتە زۆر خۆشە ئەو جارە ئەمنیش بەرە بەخوای عادەتم نییە لە کەسکەم و ئایمەرە زۆر بە باشی نەمناسن هەرچێم لە دەور و بەرە دەبای دنیا بزانێ کەلیمەم بێ پێوەرە لە مەیدانی هونەردا بەندم دەڵێ چەودەرە دڵی توشمە شەق دەکا تیژە دەڵێ خەنجەرە لە بەند و من بێژەیدا ئەمنیشم مەیسەرە بۆ نەسیحەتی خەڵکە هەرچیەکەم لە دەفتەرە تەنایە دوژمنایەتیم لەگەڵ کامە نەفەرە ئەوەی ڕقیشی لێمێ هەردەم بۆ مەسەروەرە بارزانم بەریتانی سوێندم بەو پێغەمبەرە بارزانم بۆ خۆش دەوێ دایمە بۆ من ڕایبەرە بۆ زوتیارە ئازادی کامیرەی بەرامبەرە قوربانی زوتیاری بم کوڕی ڕۆژی سەنگەرە
ئاگری بەردان لە زەرگ گۆشەیە و ساوەشینەی بین و بین ئەڵا جوانم هەدوو باڵە یامینەی دەست بە باڵی یارم بێ سەیدی مەکە و مەدینەی پایەدار بێ کاک زوتیان سەر بەرز بێ لەو ژینەی ئەو مەندانە ڕێز دەکەم وەشی پولی دۆمینەی برایە دەربن نازانم کە تۆ لەسەر کاندینەی بەرەو ڕووبێ دەکەنی خەریشی بەڕۆپینەی هەر کەس خیانەتم لێ بکە ڕووی ڕەش دەکەمە لەو ژینەی دەبمە شەرابی مەرگ و دەستمە ناو دڵ و سینەی بێزار بوویمە لایە درۆ لە فتنە و ڕقوچینەی من پیر بوویمە ناگونجێم تازە لەگەڵا و چینەی هیچ کەس ناپرسێ بڵێ بۆشەی دەکەی ئەو شینەی بارزان بەریتانی دەیڵێم وەک فەقێمینەی شێدش بە بارزانیا بکەوتە بەرە مەشینەی دەست بە باڵی بارزان بێ سەیدی مەکە و مەدینەی دووبارە بۆ بارزانی دەیڵێم وەک فەقێمینەی برایە دەروەفای نییە سنگە سەیدی مەدینەی هەر کەس خیانەتی لێت کرد هەتۆش بی بە کاوینەی هادي شكوز دراري خشوش هادي شكوز دراري كاكا نسي خشوش